بەرهەمێکی هونەری گۆرانی موزیکە بەڵام بە مەجلیسی. بان بەرهەمەکی وەرگیراوە بە بەهاری تامە سەردانە گاوەڕێ دڵم هەردۆی دەوێت بە گۆرانیەک جوابی بدەوە چێ وەکویە وەڵا بە سکوونەش خۆ بەند نییە و ناوەست شراب و بادا تەنایەرمە مەیگیر و مەیخەنە دەکابەڵمە هەر لە ڕێگاکە هاتم لە بۆ ستۆدیۆرکانە لە بۆ ئامادەکاری ئەو گۆرانی هاتە خەیاڵم زۆر ماشەڵڵا کۆڵان کۆڵان بەدواتم وەک سێبەر لێت نامەوە مەسەلەن گۆرانیەکانم هەمووی تاک تاک یان تۆمارکردن بەڵام دەکەمەڵمە شەراب و بادا پرۆگرامی کورد ئەکۆستیک بەم زوانە